تا لە من ئەو زوڵفە ڕێی بۆسە و کەناری گرتووە ناودەمم بێ شوبهە تامی زەهری ماری گرتووە خۆش لەسەر سینەی سەری هەڵداوە دووگۆی سەر بە مۆر مات و حەیرانم کە عەرعەر کەی هەناری گرتووە ئەژدەهای زوڵفی لە دەوری گەنجی حوسنی حاریسە حەلقە حەلقە چین بە چین سەر تا بە خواری گرتووە ماهی من تەنها مەهێکە سەد نجومی مەحو کرد یاری من تەنها گوڵێکە سەد هەزاری گرتووە دامەنی پاکی مەداری دائیرەی خامەک نیە خوێنی مەقتولانە وا دامێنی یاری گرتووە گەردوبادی هیجری تۆ وا عالەمی لێ کردمە تۆز نەک دوو چاوم بەڵکە حەتتا دڵ غوباری گرتووە شەربەتی عونابی لێوی شەککەر و بادامی چاو سەروی قەدت ڕاستە ئەنواعی سیماری گرتووە لەعلی شەککەر باری تۆ تێراوە شەککەر باریە لێوی میحنەت باری من بێ ئاوە باری گرتووە پڕ جەفایە بێ وەفایە زوود جەنگە دێر سوڵح سەد درێغ و حەیفە تەبعی ڕۆژگاری گرتووە یادی کانی دمدم و سەرچاوەکەی مێگۆڕەکە بەکرەجۆی چاوم کە شێوەی سەر چناری گرتووە. بێ مەحابا ئاو دەڕێژێ گەه بە فەور و گەه بە دەور چاوی من مدێکە شێوەی ئابشاری گرتووە شەمعی بەزمی من کەوا سووتاوە زەرد و ئەشک ڕێژ قەت نییە فەردێک نەڵێ ڕەنگی مەزاری گرتووە مدەعی زەجرم دەکات و پێم دەڵێ سەبرت ببێ کەر بە لەعنەت بێ کە کەی عاشق قەراری گرتووە نالی وا دایم کە مەشغوڵی فوغان و ناڵەیە باعیسی هیجرانی یارە دڵ شەراری گرتووە.